مردین لە بەسان خوایە زۆر شکر وەرە زەلامەتەوە هەموو شعرەی بنووسی نەتانی 2 دیناری پێخڕکەیەوە خوا هەڵقە شاعیر و دەرۆزەکە فەرقیان چییە؟ وەڵڵا ئەوە من 2 مانگە سڕەم گرتیە لە سوڵتانی وتم 2 شعری لۆ بخینەوە بەس فێرەکەم پێ دەکا هەندێک لیرەم بەسەدا دەبارێنی سڕەشم بەمە نەکرد با سوڵتان و پاشای ئەو زەمانەی کەس دەیانگاتێ لەو سەری هەتا و سەری حەرەسیان ڕێز کردیە وەڵڵاهی شێعرەکەی حافظکەم سبەین و خۆ ببێن و ئەو قەمبورێ باش بوو واستەکەم لۆ بکە وەرە دەبینە کوڕم دەبینە بدەم بینە باش شێعرەکەی بنووسم وەختی ڕستم تۆچی تۆسم یۆشینە بکەی وەنی ئەسپەک بەسەری کەوی ئەسپ باش بوو 50 شێخ دیرەکمان دەدەنێت والله دەبی یەک شعری بنووسم ئاگری دەخەناوی پاشای بەردەم دەی بزانم شعرم نایە خونەکە بوو باشتە ها گەشتی ڕەزەکە وەچی داپێر بەکەلی پولوسەشی نایە با بنووسم هەتا سبەینەش بواکەریمە ئای خاوەن تۆ شای میران وڵڵە لە مشتی دەتەسێ ئیشم پێتی هەلۆ تۆ شاسوارەکەی لێ 100 لیرە 50 لیرەشم لێی وەرگرت وەڵڵاهی پاشام خۆش بی ئەمن باشێ دەدەم ها زانم کەس دیار نییە ناوڵە کەس دیار نییە دەبی ئەوڕۆ چێ بەدایەوە بی چێ دێ لۆکم پاشای خاک سەیفەدیم کوی عەلەیکم سەلام بەخێر ماشی خۆش بەخێر بێ وەڵعت کووە خۆش بی ئاخۆ ڕۆتمانیش ناشم بچێشم کوی باشی مندا کوونە وەڵا باشم ئەتو کوی ئەتوش جەرگت کونکونە دەرێن پیاوی 2 ژنە جەرجی کونکونە بەس پیاوی 4 ژن بی مایدەشی هەلا برام 4 ژن مەسلەفی گەلە گرانە ئەری کوی وەڵا باشم ئەتو کوی باشی زۆرم مایە بگەمە سوڵتانی دەتەوێت مەهاجەی بکەی وەڵا برام ئەتوو بەرمێ بزانم چەند کەسن لە پێشەوە ئەمن شاعیرم یەک شعرم لۆ نووسیە شێست و پێنج کورە برامدا دەزانی چیە ئاخر برام ئەوە زۆری دێ شقاتەکەش لۆ کۆبی دەبابزانین دەبابزانین تەرتیب دەبی برێ شاعیرەکە هاتەوە هینای برێ سوڵتانی ئەوەتە ئەوی بوو باش دەزانی کوشتیەوە نییە ئاگە دۆلار و مۆلاریش بوو هەر بەنیەوە دۆلاری بینە دۆلارە بەس باشە بەس بۆم تەرتیب بکە دەبڕۆ بە سوڵتانی برێ دەبڕۆ دەی ئەوە من لێ دەمە چاوەکەمی وای کامبور ئەو لۆ عیلاج بکردوام عامرم جەنابی پاشا خۆش بی شاعیرە کاتێ شاعیر دەرێ باشترین شعرم پێیە بەسەر جەنابدا برێ ئەوجا نازانم جەنابەت چ دەفەرمی برێ ماوێ بێتە خزمەت جەنابەت بەڵێ بابێ
سڵاو لە پاشا لە گەورەمان لە سەروەرمان لە پێشەوامان لە سەرکردەمان لە مەسئولمان گەورەم ئەم کاتت باش باشتر قوربان من شاعرم هاتم شعرێک بەسەر جەنابتاندا ئەوە چ دەخۆی هەدیە من عەفو والله زۆر بۆشە بیرسی بکەیت بخیمەوە بادەنگم ساف بکەم لەی ڕاستە زۆرمێ پێش ئێرە باشە لای خێراکە خەرجێک و خەریک بکەمێنەوە بابێت مەسەڵ پشتی لە شێستی باش کارە باش نییە ئەی خاوەن شکۆ تۆشای میرانی تۆشا سوارەکەی هەموو جیهانی لە کار مەوجی تۆفانی وەڕەگر و جیر هەڵای شێروانی ئازا و بەجەرگی شێری هەردانی لە مەیدانی جەنگ ڕۆستەمی زاڵی بۆ فەقیر وڵات بەرۆش معوداڵی وەربەسەری فەقیری لە سەخاوەتدا گەورم نەریای بێبنی بەتەقوا و ساڵح سیما نورانی لە شان و شەوکەت شای گشت جوانانی گەورم شیعرێکی کوو بوو مادور مەختەنی خۆشەویست بەرە گەورم دەست خۆش فەرموو پێنسەد لیرە ئەو ساحلەی 500 لیرە دەبێت گەورم پێنسەد وا پارەدارتکە گەورم ئەی دەست خۆش ئەوە کردمە 600 ئەی دەست خۆش هەربژی پاشای گەورەمان الله 600 لیرە دەدێ من هەدی گەورم مەلیکم 1000 لیرە چاوەڕە گەورم نۆی بکە 1100 ئەمنیش 1000 شعری دیت بەسەدا هەردەرێم جەنابی پاشا گەورم تەواوی تری زیاد ناکەین باشە دۆلار مایە شعرم زۆرە بەس ئەتو بڕەشێکی زیاد کە 1500 ئەی دەست خۆش ئەی پاشای ئازا مرد و قارەمان هەر ئەتۆی پاشای هەموو جیهان گەورە دوی بکە دوو 2000 لیرە ئەی مەمنون 2000 لیرە عامرم بە هەزاری یەکخانی مالیک بە هەزاری دوژنی پێدەینم نیعمەتە ئەوجا قەدەم لەمە ناز نیعمەتی دەبێت کوورە سڵدان لە فەقیریدا والله شاعری مەرە گەورەمانی پارەکان تەواو مەرە قوربان تەواو تەواو مەرە دەپارە گەورە تەواو وەرەولە لیرەکان گەورم شعرت نەما شعر زۆرە بەسە دوو تەواو پارەکانم دێبڕن زگم تێکە ئیفلاس کرد نا شعرم زۆرە بەس پارەم دێ پارە بەرە گەورم وەرەولە هەموو بەرە گەورم فڕێ دەدەرێ چ گەورم ئێلۆ گەورم پارە ئەمە شعرەکە بکەیتەوە وەرەولە گەورم شعر بکەیت
ئاپێت بێ پارە پارە شاعری خۆشەوی بەڵێ قوربان شاعری بەڕێز بەڵێ ئاتوو ئاتوو بە قسە و شعرەکانت بەڵێ دڵێمت خۆش الحەمدولله وەک کردە من وەک کردە من ئەو کێکە نازدارەی بەریسە حاصڵم وەنیە طبعا عافیتت بی ئەمنیش بەڵێ بە قسەی خۆش دلم خۆش کردی و خەلاص یعنی من بە قسەم ئاتوو بە قسە من دڵ خۆش کرد ئەمنیش بە قسە دڵ خۆش هەمون بێوە دەرێ يلا لو دري دەرێ بە لو دري بێوە دەرێ شعرك الضايع شعرك الضايع بێوە دەرێ بێوە دەرێ باشا يشال بێوە دەرێ Paşa gelmiyor. برو دري نقول بني ما نقول بس نقول والله يا شعري هذا خير واقع يعتمش الشعر كان كتشينو لا أول هذا خير ويعتمش لا مو بدك اليوم باشا يتعطلون رزيلي فيسكا نعم وفا زلزل ومشكا ثلاثة كردم بمرجي قارون وعدت شربة وابا وسابون